ئەم ئێوارەیە کەمێک زووتر وەرە، من وێستگەی چاوەڕوانی جێ ناهێڵم. ئەگەر هاتی با ڕەنگی قژت وەک ڕەنگی ئەو قاوەیە بێت کە هێشتا بە حەسرەتی پێکەوە بیخۆینەوە. ئەگەر هاتی با ملوانکەکەت لە ڕەنگی لێوت و ستیانەکەشت لە ڕەنگی مەمکت بێ. ئەم ئێوارەیە کەمێک زووتر وەرە، مێزێک و دوو پەرداخ چاوەڕێتەن، من لەوێ دەدۆزیتەوە. ئەگەر هاتی